لە گوندەوارێ هەرێما ئەفرینێ کارگەهەکە خواردن و خۆراکی هاتیە vەکردن. کارگەها بناوێ حەدایق ئەفرین ئانگۆ پارکێن ئەفرینێ لە باژارۆکێ جندرێسێ سەر بە هەرێما ئەفرینێ چیرۆکا سەرکەفتنەکە ئازا و پێشکەتی vەدبێژە. vەکردن ناوێ کارگەهێ پشتیوەیەکێ بوو کۆ خۆدیەوێ ئەو لە ترکیە گرت و vەگەرییا جهووارێن خوێ. کارێکی وها دەمەکێدەیە کۆ پێویستیە چیایە کوڕبێنج بگەشەدانەکە ئابووری و جڤاکی هەیە. ئەف کارگەه پێتر ژێ 110 جۆرێن خواردن و خۆراکێ لە خۆ دیگرە کۆ بدەستنە داهێنەر ئێن خۆجیهی یەن خەلکێن ئەفرینێ و بکوالیتەیەکە باش تێنە بەرهەم ئانین. دەریبۆیە 3-4 ساڵۆ من ترکیە ڤاکردبوو بعدی وی ئەزمێ سەری سۆڵی شوێنەوە ئەنۆتن لە ئەفرین مەلجندرێسێ معمل ڤاکر معملە حەدایق ئەفرین و معنی استیفاده للمنطقه ببه وتقريبا دوري 40 موظفي جامد شغلي جي كرمونجن جي عفرينن وبضاعه جي بضاعه عفرينه وبضاعه جي اوروبا رو شحن دكم وجي خليج رو وبضاعه ما جي نوع اول عند شغلن بضاعه تجاريه نوع شغلن جبرهمن كارجهي خوارن قطيان بجورن جدا وبرهمن دن این آماده کری جبو هنارده کرنه بو دروی هرم ئەفرینێ و ڕۆژاوای کوردستانی و ئەوروپا و وڵاتین کەنداوێ. هەر ji berheman jî leçer, tirşû, dibsabacanan ku hemû ji berhemên zeviyên çandiniyê yên herêma Efrînê ne. جي نظامي جي مغلف وجي داري كونتينر لوتقي تي فربورد كي دوغري داري لوتقي داري دوغري ألمانيا. ان ريكي تركيا را ان نوشينن ما ريكي لوتقي هوت فاكرن معنى منطقه ما استفاده ببينه پروژەیەکە وەها ڕەهەندێن ئابووری جڤاکی نیشتمانی و مرۆڤی لە خۆ دیگرە کو دەرفەتێن کار ji بۆ ژن و جوانان پەیدا دکە و پشتی هەژاری و وێرانیەکە دژوار ئابوورییا وێ هەرێمێ خورد دکە. ام قد الشغلن قج عرضي عفرين دار دكافي قج طبيعتي عفرين دار دكافي ام دشينن دول اوروبيه دول خليج اشتي خلكي وداري خلكي عفرين خلكي سوريا لدولتي دارفو بالتعمي تشتيج عرضي سوريا جعرضي عفرين دار دكافي بحسن ام معملي دشون حدائق عفرين شو معملي ما هو ام خضره مشكله كذا وكبيس مشكل كذا وام صادرين جو اوروبا رو تەوی gelek ئاستەنگی و ئالینگاریên mezin bi taybetî duwarê veguhestin û şandina berheman de vebûnarê û deriyên sînorî li navxweya Sûriyê li şûna deriyên sînorîyên li gel Tirkiye alîkar bû ku têçûya hinardekirinê kêmtir û hêsantir bibe. Ev yek jî bû hokarek ji bo berfirehbûn û mezinbûna vê projeya berhemdar li herêmekê ku pêwîstiya wê bigeşedan vejandin û زندی بوونێ هەیە. خالد جەمیل محەممەد ڕوودا.